ماییە داوا کراوە لێت خۆت قەناعەتت پێ بووە کە وەختێ تۆ تەندەر تەقدیمەکەی بڕگەیەکی تایە کە تۆ هەموو بڕگەکانێ بە جوانی خوێنۆتەوە و خۆت مختەنعی بەو تەندەرە و خۆت ئامادەی بڕگەکانی جێبەجێ بەڵام بکەیت کاک حەق و توانا مەحقوقی تایە یعنی ئەرک لەسەر شانی تۆ ئەرک لەسەر شانی لایەنی بڵێین پەیوەندیدار کە حکوومەتە لەم لەم حاڵەتا و شارەوانی سلێمانی و وەزارەتی شارەوانی کاک ئەنجا بەرەوە توانا بەڵێ عەفو ئەوان پارە لە دوکانارەکان وەرەگرن بۆ کۆکردنەوەی خۆڵ و خاشەکە ئەی بۆچی ئەمڕۆ کۆیان نەکردووە بە شەرتێک نا نا پارەیان نەخێر خانم ئەوە بەو شێوەیە نییە ئەوەی کە پارەی خۆڵ و خاشاک کۆ ئەکاتەوە کۆمپانیای ترن ئەگەڕێن کۆدمان کردووە هەمووی داتابەیسێکی زۆر گەورە ئامادە کراوە لەلایەن ئەو کۆمپانیانەوە تێچوویەکی زۆر زۆری هەیە بۆ تەنزیمکردنی شتە لە ناو وڵاتە بڕی پارەکە و ئەوانە مەسەلەیەکی ترە لەوانەیە ڕۆژێک بێتە پێشەوە پارەکان کەم کا زیاد کا یعنی هیچ پەیوەندی نییە بەو بابەتانەوە کۆمپانیای ترن کە بە ڕێژەیەک بە ڕێژەیەکی کەم بە تەندەر بۆیان دەرچووە کە ئەوان پارەی خۆڵ و خاشاک کۆکەنەوە و ئەو پارەیە هەمووی چێتەوە بۆ خەزانەی دەوڵەت واتا بۆ وەزارەتی دارایی ئەڕوات بۆ ئەوێ و لەوێوە ئەم تەمویلی ئەم بڕە پارانەی ئەمانی لێ ئەکرێ. کاک توانا کۆتەوەری کۆبوونەوەی ئەمڕۆتان چییە کە لەگەڵ شوقەکان و لەگەڵ مۆڵەکانە؟ بەڵێ ئەمە هی ئەمڕۆ دەمێکە بەتەماین ئەو شتە ئەو کۆبوونەوەیە بکەین بۆی لە نزیکەوە لەگەڵ بەڕێزان بەڕێوەبەرایەتی گشتی وەبەرهێنان و بە ئامادەبوونی بەڕێزان نوێنەری ئەنجومەنی پارێزگا و پارێزگاکان و هەروەها قایمقامیەت و کۆمەڵێ دایرەی تریشە بۆ ئەوەی کە کۆمەڵگای نیشتەجێبوونەکان خۆتان ئەزانن ژمارەیان زۆر زۆر بووە خۆتان ئەزانن عەدەدێکیان هەیە تەواوی زۆر زۆری تەواوی کردووە کێشەیەکمان هەیە بۆ مەسەلەی تاپۆکردن وردە وردە کە بەرەو تاپۆکردن بڕوا کێشەمان هەیە کە کۆمەڵگای نیشتەجێبوونەکان لەلایەن خودی خودی ئەوانەی کە کۆمەڵگاکانیان دروست کردووە بۆ خزمەتگوزاری، بۆ کێشەی خزمەتگوزاری، بۆ کێشەی ئەوەی کە ئەم کۆمەڵگای نیشتەجێبوونانە بریتین لە یەکێک لە گەڕەکەکانی شاری سلێمانی و ئەبێ مامەڵەی گەڕەکەکانیان لەگەڵا بکرێت لە هەموو ڕوویەکەوە. کەواتە ئەبێ هەموو ئەو فەرمانگانەی لە ناو شاری سلێمانیا هەن چاویان لەسەر ئەو کۆمەڵگایانە بێ کەموکوڕی تیایە، زۆربەی زۆریان بەشەکانی خزمەتگوزارییەکانیان دروست نەکردووە وەکو ئەگەر مەکتەبی حکومی تیا بێ، گەر بنکەی تەندروستی و خەستەخانەکان بێ، گەر مۆڵ و مارکێتەکان بێ، ئەوانە ئەبێت دروست بکرێن و دەرفەتیان بۆ دامنرێ و قسەیان لەگەڵا بکرێ. هەمانە شوێنی شتی خۆی هەیەتی هی تایبەتە دروستی کردووە، تەجاوزی کردووەتە سەر، سەوزایی تیایە کە نابێ ستاندەردەکەی ببەزێنن. ئەبێت لەو ستاندەردە بمێنێتەوە، خزمەتگوزارییەکان دروست بکرێ و بە نیسبەت مەسەلەی زیادەڕەویەوە ئێستا لە ناوەند ئەو کۆمەڵگای نیشتەجێبوونە زیادەڕەویش دروست بووە، هەیە خانووی تیا بە ڕووخانوێتی نازانین ئەیکا بە چی، هەیە لە خۆیەوە پێشی خانووی لابردووە کردوێتی بە دوکان و بازاڕ، هەیە نووسینگەی کڕین و فرۆشتنی خانووی تیا داناوە، ئەمانە بەم شێوەیە نابێ. ئەی کەسێک بۆیە هاتۆتە ناو کۆمەڵگایەکی نیشتەجێبوونەوە بۆی ئیسراحەت کا نەک بەرامبەرەکەی دوکانێک بێ و شەو تا ڕۆژ خەریکی لیانی مۆسیقا بێ ئەمە بۆ ئەوە نەهاتووە لەبەرەوە پێویستە ئیعادە نەزەڕێک لەسەرەوە بکرێ ڕێنمایی نوێ دەرچووە لە یاسای چاکسازیەکە ڕێنمایی کۆنتریش هەیە کە ئەمە لە هەمویان گرترە و ئەو مەبەستەیە کە ئێمە ئەمڕۆ بۆی کۆبووینێتەوە کە کۆمەڵگای نیشتەجێبوونەکان با پرۆسەی وەبەرهێنان بن با پرۆژەی وەبەرهێنان بن بە پێی بڕیاری ئەنجومەنی باڵای وەبەرهێنان ڕاستە مۆڵەتی شارەوانی وەرناگرن بۆ بیناکانیان وەک ئەوەی کە یەکێک خانوویەک دروست دەکا یا باڵەخانەیەکی بازرگانی دروست دەکا بەڵام ئەبێ نەخشە و سایپلانیان لە شارەوانی و وەبەرهێنان و نەخشەدانانی ئاوەدانی پەسند بکرێ و هەچ گۆڕانکارییەکی تیا بکەن ئەبێ ڕەزامەندی شارەوانی و وەبەرهێنانی تیا بێ و ئەو ڕەزامەندیانە دوای ئەوەی پەسند کرا بڕاتەوە بۆ دوای ئەوەی کە تەماشا کرا و پەسند کرا ئەچێتەوە بۆ نەخشەدانانی ئاوادانی بۆی ئەوانیش لای خۆیان تۆماری کەن هەچ گۆڕانکاریە بکەن ئەبێ بە عیلم و زانینی و ئاگاداری شارەوانی سلێمانی و بەڕێوەبەرایەتی گشتی وەبەرهێنان بێ ناتوانن بە هینی خۆیان گۆڕانکاری تیا بکەن. ئەوان ئاماژەیان بەوەدا کە لە هەولێر و دهۆک و پارێزگاکانی دیکە مۆڵەتەکان نوێ کراونەتەوە و ئێوەشیان خۆتە ئاسانکاری بکەن لەسەر ئەو بابەتە قسەی ئێوە چییە لەسەر ئەم بابەتە؟ ئێوە وەکو سەرۆکایەتی شارەوانی سلێمانی ئاسانکاریتان کردووە بۆ کۆمپانیاکان؟ قسەم لەگەڵ وەزارەتی شارەوانی کرد ئەوان ئەڵێن ئێمە سەرۆکایەتی شارەوانی سلێمانیمان کردووە کە ئاسانکاری بکەن بۆ کۆمپانیاکان و لە هەولێر و دهۆک گرێبەستی کۆمپانیاکان تازە کراونەتەوە ئەگەر کێشەکە لە وەزارەت بێ بێ بۆ هەموو هەرێمی بەڵێ کاکە لە وەزارەت نا ئەزانی چۆنە کاکە کاکە ئەمە کاکە گیان ئەوە. مەسەلەی خۆڵ و خاشاک کێشەیەکە هەموو ساڵێک دروست دەبێتەوە بەهۆی دواکەوتنی دابینکردنی بودجەوە بێ، بەهۆی گرێبەستەوە بێ، بەهۆی تەندەرەوە بێ، بەهۆی ئەو کێشانەی کە هەڵەیە سەر هەڵەیە تیایە. بەڵام کاکە خۆ ئەمان داوای بەپێی تەندەرەکە داوای خطاب زەمانی خۆیانیان کردووە. ئەمان ئەتوانن خۆیان پەیوەندی بکەن بە وەزارەتەوە، ئێمە پەیوەندیمان بۆ کردوون و ئێمە لەسەر چارەسەرکردنی کێشەکانیانین. کۆمپانیاکان خۆیان ئەزانن، زۆر باش ئاگادارن و ئێستا فەرمانبەری شارەوانی جێگری شار سەرۆکی شارەوانی لەگەڵیانە لە کۆبوونەوەیە و هەموومان حەزەکەین چارەسەری ئەمە بکەین، بەڵام ئەوە ناکرێ ئەوان بچن وازی لێ بێنن و خۆڵ و خاشاک کۆ نەکەنەوە، چونکە ئێمە خۆ نەمانوتووە چارەسەر ناکرێ، ئێمە نەمانوتووە چارەسەر ناکرێ ئەم کێشەیە، گفتوگۆکەین، بەڵام تۆ کێشەکە لەوا دروست دەبێت کە ئەوان وەستاون لە کارکردنەکە، ئیحالەشیان بۆ کراوە، ئەمە دوایی ئەبێ کێشەی گەورەتر دروست دەکات، یانی ئەگەر ئەو کێشەی کە خۆمان هەمان بە هەمانە ئێستا کێشەیەکی بەسیت بێ بچووک بێ ئێستا ئەمان کێشەکە زیاترەکەن بۆ ئێمە داوایان لێکەین دەست بەکار ببنەوە و کێشەکەش چارەسەرە بێ ئەنی شتێک نییە کە چارەسەر نەکرێت زۆر.